ئایە چەندی خەیاڵ دەکەم، بیر و بۆچوونم وردن، ئیلاهی هیچ تێناگەم لە مانای ژیان و مردن. ئایە چەندی خەیاڵ دەکەم، بیر و بۆچوونم وردن، ئیلاهی هیچ تێناگەم لە مانای ژیان و مردن. زۆرمان دیت هاتن و ڕۆین، تێکەڵی خاکت کردن، پاشا و وەزیر و گزیر وا لە ژێر خاک و گردن. لەسەریان دێن و دەڕۆین، لەبەر پێماندا پردن، کەس نەیزانی ئیلاهی بۆ چێ چون بۆ چێت بردن، بۆ چێ چون بۆ چێت بردن. ئەی ئەگەرچی لەم دنیایە ئاوا هەست دەکەم بێنازم، هەست بە بێزاری دەکەم قەت ناگەم بە مرازم. ئەی چیدی توانام نەماوە دەمرم نابێ دەربازم، چیم لێ دەکەن ڕەفیقان هەموو دەمێ ناسازم، لا هەموو کەس یاخیمە لە گشت خەڵکی جیاوازم، هەتا ئەو ڕۆژەی دەمرم لا نادەم لە ڕێبازم، دۆستی ئینسانی مەرد و سەربەرز و سەرفرازم، لە سایەی دۆستەکانم وا هەست ناکەم لاوازم. ئای زۆر نەوانەی وەک من لامێزی قەدەرەدان، چاوەڕێی مردن دەکەن لە عاڵاتی خەتەردان. ئای زۆر ناوانەی وەک من لامێزی قەدەردان، چاوەڕێی مردن دەکەن لە عاڵەتی خەتەردان، دەمرم سەر دەنێمەوە فایدەی نییە خەبەردان، ئەز دەکەم بیدرچێنم زۆر شتم لە نەزەردان، دایمە مات و مەلولم دەناڵم بە سەد دەردان، دەترسێم زۆر دەترسێم بکەومە چێ و هەردان، بکەومە شاخ و چێوان وەک مەزنونی سەرگەردان، لەبەرەوەی بووام لێهات پشتم دا بە نامەردان، لە دەستم بێ بەعزێ کەس ڕەزم دەکەم بە بەردان، بەعزێ کەس بۆ دۆستاتی داهات نەلام بەسەردان، نامدەزانی دوژمن من لایە دژم لە سەنگەردان، یاخۆ خۆشی نەبینن هەتاکو لە گوزەردان، لایەگەڵمدا دەزەنگن خەنجەریان لە کەمەردان، سەرەتای بە دۆستانە دەستیان لە کارم وەردان، بە هەزار دەردە سەری هاتا دەستم لێ بەردان، چەغەم لە بەعزێ کەس کرد بەجێ مێشتن تێمەردان، ماڵم ڕۆی بە تاڵان کەوتە دەست دز و زەردان، ئێستا سەروەت و ماڵم لەژێر چنجی چەپەردان، سوێن بێ هەتا من مابم نەعلەت کەم لە نامەردان، بۆ دلاوەر خۆشناویە دەیڵێم وەک عەلی مەردان، شادی دلاوەر خۆشناوی هاتی مەگەعدەی مەردان، بۆ لۆیان و عەلینای یاخوەن نەبن سەرگەردان، لەگەڵ کاک هونەر دەیڵێم هەڵۆی سەر شاخ و بەرێعدانم. هەی دنیا مەرگ و مردنە بۆچی هێندە بێ سەبرین، چاومان بە هیچ تێر نابێ وا نازانی کە دەمری. هەر عاشقی سەیارە و ماڵ و سەروەت و قەسرین، ئەوڕۆ لەسەر دنیاینا سبەینێ لەناو قەبرین، میللەتێکی خراپین لەلای یەکدی بێقەدرین، یارمەتی یەکدی نادەین ئەو کاتانەی کە کەسرین، لەسەر هیچ و خۆڕایی لە یەکتری دەخەسرین، تا جارێ پێ دەکەنین دەجار خەمبار و دەگرین، دنیا مەرگ و مردنە هەمووی دەڕۆین ڕادەبرین، ماڵیان لێ وێران کردین کەینێ پشتی یەک دەگرین، لە شەنگال و کەرکوک و لە خورمات و تا عەفرین، دوژمنە چیان پێکردین لە کۆبانێ و لە عەفرین، بەخوا لاوەتەی هەینە هەر لە ژێر زوڵم و غەدرین، سڵاو لە کاک ئامانجی لەلای یەکتر بە قەدرین. و داد و بێداد چەند ڕەشە قەدەری من خوایەکەی دەبڕێتەوە عەسرەت و کەسەری من. ئای یاوار و داد و بێداد چەند ڕەشە قەدەری من خوایەکەی دەبڕێتەوە عەسرەت و کەسەری من چاوەڕێ بووم هەر نات ڕۆژی بەختەوەری من دەڕۆم و جێتان دێڵم نێزیکە سەفەری من دەمرم و خامی سپی دەکرێتن بە بەری من بۆ وا لێم بوون بە ئاگر هەموو دەور و بەری من دۆستەکانم وەستاون بەرامبەر سەنگەری من تۆ بڵێی لەسەر ئەوان چی بێتن خەتەری من ئەوەی جاران دۆستم بوو ببوو بە سێبەری من ئێستا دووری لێگرتوم ناپرسێ خەبەری من دۆستەکانم حەز دەکەن ببینن زەرەری من خودای گەورە و میهرەبان چیە چارەسەری من شادی کاک دلاوەری دۆست و برادەری من ئاگای لە لۆیانی بێ خودا و پێغەمبەری من لەگەڵ عەلی ناخانێ ڕێزی لەسەر سەری من کاک دلاوەر جێ بگرە لە شعری دەفتەری من کاک هونەرم خۆش دەوێ بە یەعنی هونەری من پایەدار بێ کاک هونەر ڕێزت لەسەر سەری من. ئەی لە دەستی زەمانەی ئێستا دەناڵم سەردەمێکە ساقی کام بادەی خەستە تخوا لەوەم بۆ تێکە ئەو دڵم پێ شادە بە تەنها بادە و پێکە ئەو ژیانە گەر هەتە هەر بۆ من مەز بەڕێکە بەخوای ئەمڕۆ بەیانی بۆ من و تۆ هەر پێکە ڕۆژانی خۆشی و شادی بەسەر چووە دەمێکە هەر خەم دەمێنێتەوە خۆشی دەڕوا کەمێکە دڵم یاری چاومەستم بە تیرەی ڕوومەت پێکە شێت و شەیدای باڵاتم قەد و باڵات چەند ڕێکە مەر ببۆ تاقە شەوێ لەسەر زینەتم جێکە سڵاو لە کاک ئامانجی خوا دەزانێ چ کوڕێکە کاک هێمن ئەو ئۆرگەی تۆزێک لە بۆم گەرشکە کاک هەڵمەت لێرانەیە سڵاو لە کوڕێ ڕێکە ئەمڕۆ هونەر دوکانی یەک دوو بەند بەڕێ دەکا سڵاو لە مامۆستا ئامانج هونەر چاو لەوی دەکا هەرچی گۆرانی بێژە لەبەر پێت بەڕێی دەکات. ئیمشەو دڵ لە سینەدا لەبەر پەستی دەناڵێ ساقی وەرە بۆم تێکە وا کەوتوومە خەیاڵێ بۆم تێکە لەو شەرابەی غەم لە دڵم ڕادەماڵێ دوو ڕۆژی دیکە دەڕۆین دەمرین دەخرێینە چاڵێ دەربارەی چی بپرسم هیچ کەس ڕاستیم پێ ناڵێ لە دەرەوە وەڕەزم ئۆقرەش ناگرم لە ماڵێ بەبێ خەم و پەژارە تێپەڕ نەبووی ساڵێ شادیت لاوەر خۆشناوی هەر بە یادی چاوکاڵێ بۆ لۆیان و ئەلینای یادگاری بێ لە ماڵێ لەگەڵ کاک هونەر دەیڵێم لێی نەکەویە خەیاڵێ کاک هونەرم خۆش دەوێ یادگاری بێ بۆ ماڵێ. بۆ هیچ کەس وەفای نییە نەعلەت لە دنیای فانی کێ وەک من بەدبەختە چارە ڕەش لە ژیانی خۆشیم نەدی لە لەدین بێجگە لە ماڵ وێرانی خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی ئەمشەو بە خەمباریەوە گریام هەتا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گەشت جیهانی لەم ژیان نەجاتم دا بە سووک و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی. کەچی ئەویشم نەدی لە ژیان بە شادومانی. سڵاو لە کاک ئامانجی بۆ من تۆ پشت و پاڵی، بۆم خۆش بێ کاکە ئامانج تۆ بۆ من پشت و پاڵی. قەسەم بێ بەو خودای کە غەفور و ڕەزاقە، ڕوو دەکەیتە هەر لایەک تەڵە و کەمین و فاقە، دۆستێشی چاکت نابێ بگەڕێی لەو عێراقە، هەمووی بۆ ماوەیەکە بێ دەیبەستێ ئیلاقە، ئەوەی دۆستاتی دەکەی ئێستا بۆت بە مشتاقە، ڕۆژێک بێ و دەستی بڕوا دەتداتن لە فەلاقە، نەفرەت لەوەی نامەردە و سەرسەری و بێ ئەخلاقە، بێزارم لەو ژیانەی هەمووی خەم و مەراقە، پیاو هەیە دەوڵەمەندە چەند ملیۆنی لە باقە، دایم و سەعات دڵتەنگە بێ کەیف و بێ مەزاقە، دڵ بە دنیا مەبەستە پڕی درۆ و نیفاقە، دنیا بۆ کەس نامێنێ پێ مەکەن بە قاقە، شادی داوەر خۆشناوی هەموو دنیای مشتاقە، دەیڵێم بۆ لۆیان خانێ هەرچێ دژ بە لۆیانە، ڕێک دەیدەم لە فەلاقە، ڕێک دەیدەم لە فەلاقە، لەگەڵ کاک هونەر دەیڵێم یەکەمە لەو عێراقە، هونەرمەندە و بەڕێزە ئەشهەد خاوەن ئەخلاقە. دەگێڕنەوە ئەسکەندەر دەوری دنیای داوە، ئەوڵی ئاوی حەیات بوو کەچی بۆی نەبیندراوە، دنیا شەو و ڕۆژێکە وەک شەوی بووک و زاوە، هەزار وێسپ و زوڵەیخا سەریان تێدا هەڵداوە، هەزاران لەیل و مەجنوون گۆڕەکەشیان نەماوە، لە جێگای گۆڕی ئەوان کۆچەرێک هەڵیداوە، جا هەموو شتێکمان زۆرە و قەناعەتمان نەماوە، بۆ فەرش ڕاخسوە هەموو دنیا و لەناوە، گەر دوکانیش ئی تۆ بێ هێشتا هەر دەڵێی ماوە، بێینە باسی تەماحی تەماح وەکو کوڵاوە، گوێت لە من بێ مامۆستا گوێت لێ بێ لەو ڕووداوە، ئەوەش مەندەی دیزاین چون تەشریفی هێناوە، من دەیناسم مامۆستا زۆر پیاوانە خوڵقاوە، لە خۆت لاوەر خۆشناوی تا ئەمڕۆکەی هێناوە، بۆ لۆیان و ئەلینای ڕەبی نەبن بە چاوە، بۆ لۆیان و ئەلینای خوایە نەبێ بە چاوە. دڵدارم خۆشەویستم بۆ ئامات و مەلولی، هەرچەند زاری دەتبینم نەشەم دێتن بە فولی، ناوێرم پێت بڵێم ماچێ ئەوەندە ناعەجولی، لەگەڵ خەڵکی ڕووخۆشی هەر لەگەڵ من فزولی، دەوەرە بم دەرێ ماچێ نایکەمەم بێ ئوسولی، زولفت وەک ماری زەنجی هاتە خوارێ بە لولی، جوانی وەک تۆم نەدیتیا لە زالیاوە و قەیتوریا و ماخولی. خوا نەکردە تۆراوی لە ئاستی من گۆڕاوی، ڕەبی ڕەش بێ هەناوی ئەوەی تانەی لێداوی، شەیتان بچێتە خەوی. ڕەوی ڕەش بێ هەناوی شەیتان بچێتە خەوی دەنگ بتەخێ زراوی شەش دانە موڵکم هەیە دەیکەیەم بە ناوی دایدەنێم لە پێیدا لەبەر خاتری چاوی لەسەر شانی دەیدەچێ زولفی پەخشان کراوی وەک من بۆ تۆ سوتاوم کوا تۆ بۆ یۆم سوتاوی وەک من بۆ تۆ سوتاوم کوا تۆ بۆ من سوتاوی سڵاو لە کاک ئامانجی سەردادەنێم لە ناوی. سڵاو لە کاک ئامانجی سەردادەنێم لە ناوی.